خیابانی وێسال، شیعری جەلال نەجاڕی. وێنەی خیابانێک لە مندا ون بووە دوێنێ، دەستی هەنارێکیش لە دەستمدا کە ساوا بوو. وێنەی ژنێک جەستەی لە جەستەمدا دەهاڵاتێک، ڕوحی لە ڕوحمدا حەبیبەی ماڵی ئاوا بوو. لەو دیوی تەنیاییمەوە بمنووسەوە باوان، لەو دیوی ئاوابوونی ئێوارەم کە ئاوا بوو. دەنگی کچێنیتم لە ناخمدا و لە ناختدا مەمنێژە ئەی خاتوونی تێگڕای وەرزەکانی من مەمنێژە ئەی تاسەی هەموو ساتم هەموو کاتم ئەی باوەشت تەنیا هەرێمی نیشتمانی من باڵندە نیم ئێوارەیەک تۆ ئاسمانم بی. باڵندە نی ئێوارەیەک بۆ ئاسمانی من. من لێرە ڕابردووم لەگەڵ ئێوارەدا سیمای دوو سێبەری تەنیاوێ ڕادەخشێن لە ژێر پێدا. من لێرە تەنیایم لەگەڵ ئەم شارەدا وێنەی تەنیاترین باڵندەیە تەنیا لەسەر جێدا. من لێرە ڕێبواری تەریکی ئەو شەقامانەم بێ تۆ کەسی تێدا نییە بێ تۆ کەسی تێدا. ئێستا خیابانێک لە مندا مردووە خانم. ئێستا لە ناخمدا هەنارێک نا ژنێکی تر. ئێستا بیابانێک لە مندا ئاوسی مەرگە و. ئێستا لە ناخمدا سەری هەڵدا منێکی تر.